وەکو پێشتریش بۆم باس کری بس پێت ئەڵێمەوە ئێمە باوکێکمان هەیە بەس باوکممان ماوە هەتا گەنج بوو هەتا لە توانایە بوو هەتا ئەیتوانی بۆی کردین کاکی دکتۆر زۆر زۆر بەدەممانەوە بوو هەموومانی گەیاندە شوێنی خۆمان بەڵام ئێستا کە بە ساڵە چووە ئەو پێویستی بە یارمەتی ئێمەیە یعنی یاسای ژیانە بەڵێ ئەو پێویستی بە یارمەتی ئێمە و ئێمەش ئەیخێنە سەر سەرمان بەڵام تۆ خۆت بارودۆخەکەی من ئەزانی بۆم باس کردی من وەکو لە خۆگرتن پێش هەموو شتێ کێشەکەم ئەوەیە کە من پێم خۆش نییە براکەم باوکمی بردووە بۆ خانەی باساڵا چوان بەڵام ئێستا ئەوەتە ئەتوانێ ئەو ئەتوانێ حەلیکە ئەو ئەتوانێ قبوڵی کا بیهێنێتەوە ئەتوانێ لای خۆی ڕایگرێ بەڵام من ناتوانم شوێنم بچووکە چوار مناڵ بەسەر ماکەوتوون لە سەربانێکە ژوورێکیان داومەتێ هێشتا لەو ژوورە شاکرێچیم باوەڕەکەی کاکی دکتۆر بە پلێت و بە تەختە شوێنێکیان بۆ دروست کردوون بە حیسابی مەتبەخ شوێنەکە بۆ ژیانی خۆشمان گونجاونیە جاوەرە باوکیشم بێن مەلای خۆم بەس دەخوا بەزیابێ بەخوا چاوم لێی نییە چاوم لە سەرەت و سامانەکەی نییە بەس دەخوا بەزیابێ براکەم هەیەتی ماڵێکی گەورە هەیە خانووەکەی 300 مەتر سێ قاتە یعنی ژوورێکی تیاجێ نابێتەوە بۆ باوکم کاکی دکتۆر تۆ پێم بڵێ ئەو بردوێتی بۆ خانەی بە ساڵاتوە نازانم یعنی چۆن زەمیری مرتاحە دکتۆر جان ئەو نازانم باسی ژوورێکە کا لەسەر وەڵاهێ ئەوەشی نییە تۆ قسە لەسەر تێری ئەکەی دوای ئەوە کێشەکەی ئێمە شوێن نییە باوکم لێ شوێنێک بژی کەی ئەوە مشکیلە شوێن مشکیلە نییە مشکیلەکەی من ئەوەیە ئەم باوکەی من ئەوە یەکێکی بۆ دانی بە تایبەتی چاودێری بکە ئاگەرداری بکە و خزمەتی بکە ئەوە کێشەکەی کاکی دکتۆر خۆ باوکم پەکەوتە نییە زۆربەی زۆری ئیشەکانی ڕۆژانەی پێویستی بەوە نییە یەکێ خزمەتی بکە و پاچی کاتەوە نییە کاکی دکتۆر باوکم خۆی هەڵەسێ خۆی دا ئەنیشێ خۆی دەستنوێژ ئەگرێت یعنی خۆی هاتوو چۆکە جارجار ئەچێ هەر ماڵ جێڵێ ئەچێ بۆ پیاسا یعنی باوەڕ ناکەم ئەو نەبوو بێ بەبار بەسەریەوە باوەڕ ئەکەی کاکی دکتۆر لە هەفتەیەکە خۆم سێ جار ئەچم سەردانی ئەکەم بەس ژوورەکەی پاکەکەمەوە یارمەتی براژنم ئەیەم کاکی دکتۆر بەڕای تۆ گوناحمان ناگە ئێمەوەمان لێ کردووە ئاخر ئەزانی چۆنە داواکاری زۆرە ئەم باوکەی من تەڵەباتی زۆر زۆر یعنی داواکاری ئەمەنە زۆر هەر نابڕێتەوە ئەی دوای ئەوەش ئێستا ئێوە بۆ پێتان ناخۆشە من بردوومە بۆ ئەو شوێنە ئەو شوێنە خراپی لە چیا من دوو سێ برادەر و هاوڕێم هەیە باپیریان بردووە باوکیان بردووە وەڵای هەر زۆر زۆر مرتاحن لە هەموو کێشەکانیان هەموو چارەسەر بوو حل کراوە یعنی کێڵە یعنی باوکم لێ نامرتاحە ئەمە چێ وای بوت من ئەڵێم بە قوربان ئێمە دانیشتنی دووەم بوو ئەوە بوو تۆ هەمان قسەو کرد من چووم بە جەنابتە وتم سەردانی خانەی بە ساڵە چوانەکەم وتە مڵەتم لە بەڕێوەبەرەکان وەرگی لەگە توێژەری کۆمەڵایەتەکە چوم بڕوا و هەبێ توێژەرەکان دەمە منەتان لە من دوسێ جار کەسانی لە تەرەفیەوە هاتو و مدانشین لەگەڵیەوە دوسێ جار گریە دوایەوە توێژەرەکە پرسیارم کرد لە چاودێرەکان وتی ڕۆژ نیە دەجار نەگریە ئەزەنگلی لە چی هەیە بەتابەتی لە تۆ هەیە یعنی من بە ئەمانەتەوە زانیارەکانە بۆ بگوێزمەوە لەو نیەتی گلەی لەو نەبوو ئەیگو من قەرزاری کچەکەمم گلەی لە چی لە تۆوە بە قوربانجان یەکەم ئەڵێ ژنم بۆ هێناوە سەیارەم بۆ کڕیوە خانووم بۆ کردووە چی سەروەت و ساماتم هەیە زیاتر بۆ کوڕەکە ئەڵێ غەڵەتیشم لەوانەی خۆم محاسەبەشم کە نابووە فەرق و جیاوازی بکەم ئەڵێ زیاتر بە لای کوڕەکەم ئادام شکانووە زۆر شتێ بۆ ئەو کردوومە بۆ کچەکەم نەم کردووە خانووی بۆ تۆ کڕیوە ئەوەتە کچەکەی لە کرێچێتیە لەگەڵ ئەوە هێشتا ئەم بە وەفاترە لە تۆ ئەچێ سەردانیەکە زۆر غەمبار و زۆر بێتاقەت و زۆر حتا کە جەناب دەڵێ هاوڕێم هەیە نازان باوک و بافیرچا بڕوا هە بێگو خۆ هەر منوانیم لە سەتا نەوەتی ئەوانەی کە لێرەیان هەموویان غمبار و بێزارن سەردان ناکەن ئەڵێ ینی حتا لە جەژنی شاڵێ سەردانم ناکە باشە تۆ ئێستا بلووتە ئەوێ ئێ لەلایەنی دەرونیەوە بۆی مرتاح بێ کاکە گیان ئەوانەی تر فەرقیان هەیە لەگەڵ تۆیە ئەوانە شوێنیان نیە جێگایان نیە بەس تۆ شوێنی هەیە تۆ ڕێگاو هەیە تۆ ئەوانەی تر لەوانیشیان توانایان نەبێ خزمەتی خۆشیان بکەن لەوێ هاوکاریان نەکەن بەس ینی بۆ سەردانی ناکەی واز لەوە بێن هێنانەوە قی ناکە مەرحەلەی یەکەم واز لەوە بێن بەس بۆ سەردانی ناکەی بۆ ناچ لەبوون و جژنەکانە بەسەری پێیتەوە لەبەرەوە ناچمە زانم عسەبیە خەڵکی لێە پڕە لە خەڵک دوایە میش پیر بۆ من ئەزانم عسەبیە یعنی بچم من قسێ بکەم و ئەویش قسەیەکی بەر نزم بکا و لێوێت تەریقم کاتەوە و لۆمە بکە وەڵای من خۆشم قوبڵی ئەوە ناکەمەوە ئاوە لێو لەبەرچی ئەو خەڵکە تەریقم کاتەوە ئەزانی چی هەر نەچم باشترە چکە ئەزانم بچم ویژدانم ئازارمایە و بڕایەوە ئێبەشە کە ویژدانە ئازارە دەیە ئەم ویژدانە لەکوێ ئێستا تۆ لە ماڵی خۆ بخەویت و
باوكيش لخاني بصالة شوانا بو وزعوا بيا بو إسا قلتو كشي بقول من دارايتني إسا هندي حالتي كشي دارايان هين ناتوانن نب كسي كي بو بقرن نجوري كشاني وكو خوشكا إسا قلت توشو كو خوشكا وبيتايا والله كز لومي ناكدي اي حكومة مالي اوابي ام خاني كدو توا يا هر كسي خير خواز شوني شي واكاتوا بو اواني كبارو دوخيان نالا بارك شقيقة شعريانيا لو أنا لي عندي كسي مرتاحة لو أنا أو بيك شويني كينيا لسد جادة كوتوا بلا جادي لسد جادة بكي لي خدمة يكن خوادني شيء إنه شويني شخوتني أو مرتاحة بعلم باو شيء تقوله حالة تانية براكم آخر كاك دكتور بام نيكش تي في بلا يعني خلا كلام علي خويا داني شي بود كي يعني إساحب ك بجدي باو كيشم وكو في دلم شو كات شو تتمنو في الوقت دائما عصبية كاك قبوليني امنا لاني من ينو ارون من علي تر راكا ياريكا ولا دنگا دنگي جاكن بس ام بي قبولنيا كدنگا دنگا كانوا بدنگي باري ساوارا كانوا ياريكا باكم تورا بي اتر اچه باقي جانا هاوارا كا قصي برزو نزمكا و امانا والله يعني جيان من زور نخوشي بسر هاتو اي والله يعني نازان خون من علا كانم كما درو كاك خونان كما درو براكم راستو چشو نما وزباكو چشو بودوز با مرتاحی چه لبه من بوم باز کردی تو لما علی خودتا مرتاحی بز لبه مرتاح نیه تو ببین یعنی بید چوانه چنگ تحملی توی که دو ایستا طبیعتی قناقی بسالا چوی و های که کاملان جان تو چه شکو اوه اتوی باو که وکو تو رفتار که باو که نه توانه کو تو رفتار که چوه تتمنه که چوه تمنه وانی همو کسی که بسالا چو لدنگی برز لقی جقیج لقی رقی منال بیزاره بیر ای تو اتوانی منالکانی لی دور خیتو با قربان میلاب چنه جوره که او یا تنیش دو هاتو هاور که نگ باو که در که یعنی تو چیشه که چون لی بعکس او چاره سده که دو هاتوی باو که لبر خاطی منالکان در که دو نخیر تو بیا منالکان دور خیتو تو سی قاطه هی باو که لجوره که لقاطی سی لسده و یا لها چونه گره ای منالکان با لقاطی ناو راس با لقاطی خواره و با لحوشه که بو بیا چنه تنیش دو و قیج قیج و هاتو هاور طبعا بیا زاره بیا ای بیا زاره بیا چیه که اکید دریا نکاته درو یا عقی جنیا قصه جان پیالا کواتت چار سری مشکل که بو اکرم نالکانی لی دور خیتو نگ باو که دور خیتو براکم باش بو باسی بیانو کانی تری ناکن بیانو اگری لسر خواردن اما ناخوم او اخوم یعنی حتا استای اما لگل خیر زانم هزار جا شرمان کردو لسر وی کالم باو کم زان چی اخوا بو اوشتی تابد لینه بو خوماشتی که کلینه براسی یا مثلا دواکاری زوری نیه زور سیره طبیعتی که زور سیریه براسی دائم قصه برزو نزمه که والله دائم مالی ایمه پر بولا اجاوه لوتی بز ایسا بردومه تیوه خرابی و شوینه چیه؟ که که جان بخوا با شویش نیه که باسی اکی باور که با کموان یکا کی دکتور بس خود ازانی که انسان چوه تمنوا هموش تیگ نخوا تحملی همو جویگ نکا لبر تندرستی خود کمال شد هیه پی از عجبه اینجا کاکی دکتر مالی براج نیشم آوابه بخواب براج نیه لگالی خرابه لگالی حتی خواردنه کی بو با هزار قصه ناشرینی پیاله اما باکم خوی پیوتم هفته پیشو لیبون باور که گلیلی هبو ایود اما لی خوی کچی خوشکی خوم بوم هین آوا آوا خرابه لگالم کاکی دکتر بخواب باکم هی اوه که کمیک چوه با صلاه و هسته کن که از عاج کره بیزا کره بس بخواب و شویج نیا والله گناه ما نگا نزانم چی بکم من ام همو یرمتی یشیم اچم خواردنی با دروسه کم یرمتی براجن میم نالم او نهی لکیش به بس امان هرم بستکان بودوری خنو نمط عمم داناو نم عملم داناو باکم حزیل هرچ خوارنی و خیره بوی بینمو بوی دروس کم آخر والله اواج ناکریه دو او خوز زانی خوش که باقم طبیعتی سیره برای و یعنی قصه برزو نزمه که والله زور زور نخوش یعنی دایم قصه رقه نزم ابرام چون اتوانه بخوید که باقم اولی و بطنیه و بیکسه